کاکە و کاتت باش. باشتر بخیر بێسەد چاو. وەزعت کوە باشی؟ برا گەورەی بەڕێزت چاو. سلامت بی. لە کەناڵی شایستە لە بەرنامەی مەتەڵ و دیاری لەگەڵتی. بخیر بێسەد چاو و پێ خۆشحاڵم بەڕێزم بخیر. سلامت بی. لەگە مەتەڵ و شتی وا بینت کوە؟ والله باشم تقریبا. باشم. ئینشاءەڵە باش دەبێ. مەش مەتەڵەکە لێ دەپرسین. ئەگە زانیت لەلایەن سپۆنسەرەکان مان خەڵات دەکرێ. دەرێ ئەوە چییە سەری لە پشت ئەستێرەیە؟ سەری لە پشت ئەستێرەیە؟ ماگنیو نه آسان کاری کنی؟ بخوای مثلا آسان کاری لو نکلی آسان کاری پی کش بود وا مثلا شیلی ده پرسید داری آسینی سر زاق سر تختی رق و دارش رق دکات لق لق وا وای نزول زحمت آج نزنی نزنی دبیش تکمان پیش کش کلو خود فکر کن ئەوە یەکەم چ بوو؟ ئەوە چییە سەری لە پشت ئەستێرەیە؟ هەورڕێ؟ نا درم ئەوە چییە؟ نارم ئەوە چییە؟ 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 لە ئاسمانشەوە نیە؟ ناوەڵە لە عەردیە ئەگەر لە ناو تەیارەی بی لە ناو تەیارەی لە ئاسمانەیە بەس بەعام لە عاردینە سەری لە پشت ئەستێرەیە؟ تەیارەیە؟ باشە دەستت خۆش بی نەتزانی بەڵام دەری شتێکمان پێشکەش بکەی نوکتەی خۆش بەسەرهاتەی خۆش لە کاسبیەکە لە ئیشەکە چت بەسەر دێتن یعنی جاری وایان دەکەی مەوقیفی ناخۆش یان خۆش لای موقف چیه؟ وەکو گوتن یعنی دەبینی زۆر جاری موشتەری شتیوارا دەپرسی یعنی ئەو شتە پەیوەندی بەمەوە نیە ئێستا مەسەلەن دوونێ نەفەرە خاتیە مەسەلەن لە بۆ نمونە دەرێ شامپۆت هەیە شامپۆ یعنی بە چاو دیارە شتەکەی ئەو بابەتەی نیە یا مەسەلەن زۆر کەس هەیە دەدرێ قوماشی نزیک کوردیت هەیە حتا برین لە قوماشی نزیکە بەڵام وەکو ئەوی گوتنی لە شامپۆی ئەوجەوەی هات برێ شامپۆی برێ هیچمان نافرۆشن بەڕێزیەت و زۆر بەخێر بێ سەرچاو پێ خۆشحاڵ بم عەزیزی سەرچاو